بیسرانی رادیو رودا و لارچوان سلاوتانه بید فواد رحیمم لابکاتی مهابات لخزمه دیوی برزده جاره که دیکه من گرتنو نارزایتی ماموساین اقتاب خانکان ایران و روشلاتی کردستان دستی پیکر وطاوا ماموساین لجوری ماموساین اقتاب خانکان کودب نبو اما دنین بچن سر پولکانی خویندن یعن با اونلاین وانه بلنو انجمنی پیشه ماموساین رای گیاند لروجی دوام ده لسه ست شارو گندو ناوچه پروردهی منگرتن براوچو که مبست روژی دوشمه بود. لمریوان اندامه که براوبری انجمنی ماموساین دست بسر کرا. لچن شاری دیکه ایرانیش چن ماموسایگ دست بسر کراون. ماموساین دلن تا داواکاریکانیان جبجه نکره آماده نین بچنوا پولکانی خویندن. لبکاتی محباتی ام هفته یا لبردوامی نارزایتی و منگرتنی ماموساینی روشلاتی کردستان و ایران دکوالی نوا با میوانداری هر یک لبرزان مجید کریمی اندامی انجمنی پیشه ماموساین سنو برز خاتو فاطمه زند کریمی اندامی انجمنی پیشه ماموساین سنو برزان وجتوان لرگه پیجی فیسبوکی رو دو رادیو بشوی که راست خو بینه رو بی سر من بن سپاس با هر دو میوانه کم سرطا کک مجید دیم لی برستان سرطا با لو دست پیب کین دواکاری ماموساین لروشلاتی کردستان چیه؟ رزو سلاو لخزمتی و بینران و بیسرانی برسن اما پیشینه کی زور درود ریجی هی بداخوا اگر لیب کالینه و بچینه و سر داخوازی کن بگره اگر تو با دهی چلی شمسی یا حتاوی که لزمانی حکومتی پیشوا اولین نارضایت یکان دستی پیکرد و لوکاد دا با کشتنی یکی گلا ماموستاین که دکتور دانشجوی دکترای فلسفه بو بناو خان علی پریسند و لوکات دا ماموستاین توانیان برگ لما فکانیان دست برکن ام کنشانه یا ام چالک پیشیانه دوائی وکا شورشی پنجا حود لیرانه رویدا با بونه شره و با بونه او حالت نایاسایی که لولاتا بو جور اک بربستی با دروس کرا و کسی نبو که او چالاکیانه بره بره و یا بربلاوترو برین تریب که لدوه او که فضای لیران پیک هات که انجمنکان و نهاد مدنیکان بره بره دستیان که بچالاکی کردن دا آخری ده هفتایا ولا سرتاي هشتادا هشتاي شمسي يا هتاوي بزوت نوي ماموساين بربره دامزراوا لا شاركاني سقزو مريوانو سنو كاميران لا ناوچي كردشينا كان ليرا باريس جاي سنه دسي بيك ولا سراسر ايران ان شاء الله شاركاني ترا هر بوشيو وأما بين سر داواكاري كان داواكاري ماموساين وكو هر سنفو بيشيكا سنديكايك بخوي ريك أخاتو دروس يكاتو وشتنا وكاري ريك راويه و يارا ماموساين وكو چينيكي كريكار دينا أجمار كار فرمايان هيا خاونكاريان هيا وخاونكاري يما دولتا لم سالانايا دولت برابرا لهمو أو مزايانا و أو موچه که ابوه بدره باموش بروش بره بره لید زیوه دایی به نهاده کانی تر و رجی موچه اوان با عصه که زور چوه سره و کارمندکان و کاربرانی تر و فرمانبرانی تر هر باشی او چون لوزارت خانه های که بون که وزارت خانه کان دولامن بون خوانی پلو پاره ای که زیادتر بون اوانی شر بر رجی که باش لما پشکیان برکود بلان بداخوا ماموساین لباری موچه و معاشه و روش بر روش استیجیان و گزرانیان دبزیو حتا خواره و بجوره که نارضایتی هایی که زور دستی پیکرد لدوره احمدی نژاد او نارضایتی هایی بشیوی که تون سرکوت کرا و هزاران پرونده ساز کرا و ماموساین لنهاد امنیه کانا و دیان کس اخراج و مجبور بون که ولات بجه بیارن دوه او سرکوت دوباره لسالی نوسی و دستی پیکرد و دوباره هم دا خوازیانه حتا عراوه یکی گلوانه که پیشتریش لبردامه کانه و لکوبونه و کانه همیشه باسی لیکنه و داکوکی کردن بوله اصلی سی یاسای بناراتی ایران که پرورده رایگان یا پرورده ببرانبره که مدرسه کان برو پولی بون نشه برو پولی بونی چونی مدرسه کان وای کردوه که چینی هجار کمتر بتوانن
منالەکانیان بە ئاستێکی باش پەروەردە بکەن لە ئاستێکی باشە کە توانای ڕقابەت و کێبەرکیەکانی گوێ لە ئاستی کۆنکور و ئەو تاقیکردنەوانەیە کە پێویستە بۆ زانکۆکان ڕوتبە و پلەی باش بەدەست بێرن. ئەمە لەلایەک ئێمە قوتابخانەکانمان زۆریان پێویستیان بە نوێژەنکردنەوە هەیە کە مامۆستایان ناڕازین لەمە هەر لە پارێزگای سنە ئێمە نزیک بە 300 تا 350 قوتابخانەمان هەیە کە پێویستی بە نوێژەنکردنەوە هەیە. ئەمانە یەکێک لە کێشە گەورەکانن کە ئێمە بەداخەوە جارجار مەترسی ڕوخانی مەدرسە و دیواری حەسار و حەوشی مەدرسەکانمان بەسەر قوتابیان هەیە و یا لە بخاری و سۆپەی نەوتی و ئەمانە استفادەکراوە لە ڕووداوە دڵتەزێنەی شیناوە ڕوویدا لە بەشی ژووری کوردستانەوە. واتە ساندارد نەبوونی سیستمی گەرمکەرەوە لە قوتابخانەکان. بەڵێ ئەمانە شتێک لە کێشەکانە. ئەرز بێ زمانی دایکی کە ئەسلی پازە هەرچەنەوە بەدڵی ئێمە نییە و ئەو شتە نییە کە ئێمە داوایەکەی ناسی پازە هاتووە، بەڵام ئەوەیش کە خۆیان دایان ناوە بەداخەوە ئەویشیان جێبەجێ نەکردووە. لەوایەحێک و ئەو لایە حەگەلەکە ئەدرێت بە مەجلیس بۆ ئەوەی کە لە ساڵی 1970 مانەیە لە ژێر ناوی خدماتی کشوەری درا بە مەجلیس، ئەویشیان هەر جێبەجێ نەکرد بۆ ئەوەی کە ئاڵوگۆڕێک لە مەعاشی مامۆستایانە پێک بێت یا جارجار بە شێوەیەکی ناقص و ناتەواو جێبەجێیان کرد. هەتا ئەوەی کە لە ساڵی پێشوە قەرار هاتە سەرەوە لە ئاخری دەوڵەتی ڕوحانیە لە ژێر ناوی پلەبەندی یا ڕوتبەبەندی مامۆستایان چارەسەری ئەم کێشە بۆ هەمیشە بکرێت کە لە بانگەشەی هەڵبژاردنی ڕئیس جمهور ئاغای ڕئیسی خۆی ئەو بەڵێنەی دابوو کە کێشەی مامۆستایان بە یەکجاری چارەسەرەکە. بەڵام بەداخەوە ئەویش هەر وەکو پێشوەکانی خۆی و چووە سەر ئەو نەریتە ناشرینی ئەوان و هیچ کارێکی نەکردووە بودجە و ئەو بڕەپارەیەکە بێ بدرێ بە هەمووش بەرەوەش هەر کورتی هێنا و کەمی هێنا و هیچ کات ئەم کراسە بە بری هەمووش بەرەوەش هەر نەدوورە. کاک مەجلیس گەلێک سپاس لەگەڵم بمێنەوە. فاتمە خان دێمە لای بەڕێستان، وەکو گوێمان لێبوو کە داواکاریەکانی کاک مەجلیس خستە ڕوو ئەوەی کە مامۆستایان داوای دەکەن لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێراندا، بۆچی تاوەکو ئێستام داواکاریانە جێبەجێ نەکراوە؟ وەڵامی حکوومەت و لایەنی پەیوەندیدار بەم داواکاریانە تایسە چی بووە؟ داواکاریەکانی مامۆستایان فەقەت داواکاری مەعیشەتی و ئابووری نییە. داواکاری مامۆستایان داواکاری کە بۆ قوتابیانیشە. ئێمە ساڵەهایە ئەم داواکاریان ناکرێت، بەڵام هەر جار بە پێچەوانەوە ئێمە بینین و ئەمانە جێبەجێ نابێت. بەڵام خەڵێکە من لێرە گرفتمە ئاماژێ پێ بکەم، یەکێ لە جیاوازی ئەوەی کە ئێمە مامۆستایانی کوردستان هەستمان، تەک مامۆستایانی ئێرانە، مامۆستایانی شارەکانی وەک تۆرێز یا مناتقی بە سلاح ئێژین، مناتقی دوو زەبانە، گرنگیدان بە زمانی دایکیە. من ئەمەوێ لەسەر ئەم بۆتە باز بکەم. هەروەها کە هەموومان نەزانین پەروەردە بە زمانی دایکی لە سەرەتای قوتابخانە کاریگەری تایبەتی لەسەر گەشانەوەی فێربوونی مناڵ هەیە. بەڵام لە ئێران یەکێ لە داخوازیەکانی ئێمە مامۆستایان ئەمەیە کە گرنگی بدرێت بە بەرئەساسی فەسلی دووەمی ئەسلی 15 قانونی ئەساسی گرنگی بدرێت بە ئاموزش و فێرکردنی زمانی دایکی و خوێندن، ئاموزش و خوێندن بە زمانی دایکی منداڵان. ئەمە یەکێ لە خاستە سەرەکیەکانی ئێمە مامۆستایانی کوردستانە. من ئەمەوێ لەسەر تەکاملی زمانی یا باسکە تەکاملی زمانی لەسەر چوار ئەساس و ستونە، یەکێ گوێگردن، ئاخافتن، خوێندن و نووسینە. منداڵێک بۆ هەر زمانێ، ئەمە تایبەت فقط بە زمانی کوردی یا زمانی ئینگلیزی بێ، فارسی بێ، هەر ئینسانێ کاتێک کە تێتە دنیا ئەبێ ئەم چوار مەرحەلە تێ بکات تا بگاتە تەکاملێکی زمانی. و ئەمە لە بەدوی هاتنە دنیاوە
تا 9 سالی و بگره تا 10 سالیش تکامل پیدا کرد. من دالی که ایرانی که لحوت سالی دید قطاب خانه دابرانه لسر تکاملی زمانی دا دیتا بیش. و ام دابرانه بو نمونه من دالی که لتکاملی زمانی خویا ابه 2500 وشب بزانه کاتی تا 9 سالی 2500 وشب بزانه کاتی لحوت سالی دیتا مدرسه امکانی ایا فقط 1500 وشفیل بوه. لیرا مواجهه بیتک زمانی کی دومه، زمانی کی زال پروردهی و مندالانی ایمه لزمانی ده کی خویان ده ابرن لو تکاملی زبانیه او تکاملی آسایی کاملا ده ابرن و فیربونی قطابخانه و فیربونی خویندن و نوسین دو مرحله آخری تکاملی زمانی به زمانی که بیگانه فیربن و اما استائیک لفیرکاری منالکانه لفیربونی منالکانه لآموزشی منالکانی اما پیش داره سیستمی پروردهی ایران به نوی عدالت آموزشی و لسالی نوهشتی حتاوی پلانی که دار جاوا به نوی بسندگی زبانی فارسی. لم پلانه دا ابی اماجه بما بکم که منالان لحوصالیه لیرانا موردی سنجش قرار اگرن یکی سنجشی بینی، سنجشی ویلیدان، سنجشی زینی. استحاتون سنجشی بسندگی زمانی فارسیش یعنی اضافه کردوا. یعنی وکو نقصه اگر مندالی کی کرد، مندالی کی ترک، کاتی که دیتم قطاب خانه، اگر لزمانی فارسیا او لیهاتوی نبه، اگر تواوی او مراحلی تکاملی زمانی فارسیا تینه کردوه، وکو نقصه چاوی لیهاتوید. اگر واژکان مهارتی وشکان فیربونی وشکانی کم بوه وکو نقصی کی دیتن وکو نقصی کی گوه گردن نقصی کی زینی چاویلی اکید و با امنالانا کلاس هایی کی جیاواز دا انن که فیری زمانی فارسی بن زود باش بم بوره لیره دم پرسیارم با دروز بو اما تاشنگ وادکات که بنمالی قطابیان زیاتر حول بدن که مندالکان یان فیری زمانی فارسی بن تاوکو فیری زمانی کردی بن اما براستی و ام بسندگی زمانی فارسی ها به نوع دخالت اکا لپروردهی آسایی فیربونی زمانی دیکی ها دخالتی زود هنگام تر اکا لحوت سالی یعنی با کودکی که کرد با اوی کمنالکیان کاته ابن با سنجشی قطاب خانه وکو نقصه که نبه مندالکیان خب دین بر لچون قطاب خانه یعنی لشه سالگیو بگره لپنج سالگیو شروع اکن با اوی که منالکان یعن فیری وشه زمانی فارسی بکن و اما کاریگری که زور خرابیه یا ویتم تا حوصالگی ممکنه من دال 1500 بشه فیر بید و اما دخالتی غیر مستقیمه لا پرورده زمانی لناو بنامالکانه کاریگر که من دال نتوانی حتا 500 بشه لا زمانی دایی که خوی فیر بید و اما باز هم نقص های لا تکامل زمانی او من دالا و بگیره بری حتی اوچ بگری که من دالک بتوانی آخافتن یعنی بگات مرحله آخافتن لزمانی دایی که خویا بله. هم دابرانه تنفید و اما زور ما ترسی دارا زور باشد دواتر دگر ملای برستان فاطمه خان بسی یکی که دیکه لداوکاری ما مساین دکین که اویش خویندنی بپاره لقتاب خانه کانه سبجورک وایلی هاتو اگر بنمالی قتابیان اگر پر ندن قطاب خانه کن ناچار من دالکان یا لبرخوندن بین نداره و دواتر دگره مولاد که مجید دی مولای برستان لما وی چند روز را بردو لگل دست پی کردنی ام من گرتن و نارضایتی یعنی تاوکویست چندین اندامی
ئەنجومەنەکانی ئێوە ئەنجومی پیشەی مامۆسایەن دەست بەسەر کراون. تاوەکو ئێستاکە پێکەوە قسە دەکەین چەند ئەندامی ئەنجومانی پیشەی مامۆسایەن بە کۆی گشتی لە ئێران و بەتایبەت لە پارێزگاکانی ڕۆژهەڵاتی کوردستان دەست بەسەر کراون و شار و نووسان چییە؟ من لە پێشە خاڵێک ئاماژە بکەم لە سەر وتەکانی خات و فاتمە زەندکەریمی. ئەم مەسلەی دابرانە لە زمانی دایکی ئەگەڕێتەوە بۆ ئەو سیستمی سانترالیزمە کە لە ئێرانە دامەزراوە لە دەورەی ڕەزاخانەوە کە هەوڵیان بۆ ئەوە بوو کە هاوشێوە سازیەک لە نێو نەتەوەکانی ئێرانە ئەنجام بدەن و یەکێک لەو سەمانەیە کە سیستەمی قەومیەتیە نەتەوایەتیە لەسەر نەتەوەکانی ئێرانی بەداخەوە و لە ڕێگایەکی بڕۆکراسیەکی دوورودرێژەوە ئەمە داعسە پێ بەسەر خەڵکە و باوەڕ بەخۆبوون لە مناڵەکانە و لە باوکو دایکەکانە دێنێتە خوارەوە بۆیە هانیان ئەدا بۆەوەی کە خۆیان هاوشێوەی باڵادەست بکەن بەداخەوە. ئەڵبەتە بەختەوەرانە بەهۆی چالاکی هایەکی زۆر کە بووە وەکو خات و زارا وەکو هەر خانووی زەندکەریمی کە خۆی چالاکە لەو بوارەیشە و زۆر کەسی تر وە مامۆسایەن لە قوتابخانەکان ئەم پاڵسە ئەدریەت بە خانوادەکان کە ئەوە بە شانازی وەرگرن کە دوو زمانە پەروەردەیەکی دوو زمانەیان ببێت یا داکۆکی کار بن لەسەر زمانی خۆیان نەکەوەی کە وەکو کەمایەسی یەک چاوی لێکن. ئەما بێمەوە سەر پرسیارەکەتان، ئێمە بەداخەوە هەم لە تاران و هەم لە شارەکانی تر بەردەوام ئەو گرتنانەمان بووە و لە شاری مەریوان کاک شابان قەرار بوو بدرێتە دادگا هەتا ئەمڕۆ من بەهۆیەوە کە هێشتا تازە لە قوتابخانەوە هاتمەوە فریان نەکەوتم بپرسم کە ئەمڕۆ دراوەتە دادگایانە. فەلەن لە پارێزگای سنە ئێمە شاری مەریوان کاک شابانمان هەیە، بەڵام لە شارەکانی تر ئاغای تەقی فەلاحیمان هەیە لە کانونی تاران، لە خراسان چەند کەسێک وە ئاغای ڕەمەزان زادە لە زیندانان، لە کەسانی تریش کە ئاغای جەعفەری ئیبراهیمی حکمی 4 ساڵ و 6 مانگی خواردووە. ئەمانە فعلەن هەن و لە جنوبی شا پێم وابێ کەسانێکی تر ژێر حکمان. بۆچی ئەم گوشارانە دروست دەکرێت؟ دەویش بەتایبەت لەسەر چینی مامۆسایەن بەداخەوە ئەمە یەکێکی حاڵەتێکی گشتی هەیە کونە سیستەمی حکمڕانی لە ئێران و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بێبەشن لە دیموکراسی و گرنگیەکی وا بە دەنگی خەڵک نادرێت قبولکردنی نەهادە مەدەنیەکان بۆ حاکمیەت سەنگینە و ناتوانن ئەم نەهادە مەدەنیانە بە ئاسانی قبول بکەن و ئەمە کێشێکی دوورودرێژە بەڕاستی. و مامۆستایانیش کە داخوازیان هەیە لەسەر ئەمە بەداخەوە نگا و ڕوانینی حاکمیەت ڕوانینێکە کە ئاموشت و پەروەرش و پەروەردە بە حاڵەتێکی مەسرەفی ئەزانێت، یعنی وەکو بەرهەمهێنەر چاوی لێ ناکات لە حاڵەکە کە ئێمە بەرهەمهێنەری فکر و ئەندیشین، یعنی مامۆستایان مەشخەڵ بەدەستانی بیر و ئەندیشن لە سەرەتاییەوە وەکو دارەدارەیەک کە منداڵی فێرەکرێت بەرەبرە فێرەکرێ هەتا ئەوەی کە تەحویلی زانکۆکانە درێت. بەڵام بەداخەوە ڕوانینی حاکمیەت جۆرێک ئیسا بڕێک لە هاوڕێیانمان باوەڕیان وایە کە ئەمە شێوە ڕوانینێکی لیبرالیستی و سەرمایەدارانەیە لەسەر پەروەردەکە لە ئێرانە ڕەواجی پەیدا کردووە. بەڵام من باوەڕم وایە کە لیبرالیسم جۆرێک قانون هەر لە نزەرە ئەگرێت بۆ ئەوەی کە یا کارهایەک ئەکا کارگەلێک ئەکا بۆ ئەوەی کە پەروەردەیەکی باشی ببێ. ئەم سیستمە و ئەم شێوە ڕوانینە من بە شێوەیەکی زیاتر وەکو مافیایی چاوی لێ یەکەم کە بودجە بە هەر نەهادێک کە زۆری بێ دەسەڵاتی بێت باندی خۆی ببێت بتوانێت بودجەیەکی زۆرتر دابین کا بۆ خۆی، بەڵام ئەوەی کە دەسەڵاتی کەمتر بێت لە بەرچاو حاکمیەتە بەرحاڵ ئەو وەزنەی نەبێت کە بتوانێت ئەو بودجە پێویستە دابین کات بووی. یعنی ئەمە ڕوانینێکی سەقەتە لە ڕوانینی منەوە کە لە نێو بەگشتی کلیەتی حاکمیەتە بەداخەوە چەکەرەی کردووە هەیە و ئەمانە بە جۆرێک گەرەکیانە ئەم بارە قورسە لەسەر شانی خۆیان لا بدەن و بیدەن بەسەر شانی خەڵکە. لە حاڵێکە کە باسمان کرد کە لە ئەسڵی سی یاسای بنەڕەتیە ئەو شتە دانراوە کە بێت پەروەردە بێبەرانبەر بێ، ئەمە بەداخەوە خۆشیان
یاساکەی خۆیان بەڕێوە نابن. منی شەر دەمەوێت ئەمەی کە بەرەسان ئاماژەتان پێدا بیکەمە پرسیار لە خاتو فاتمە. خات فاتمە یەکێک لە داواکاریەکانی مامۆستایان کە وەکو کاگمەجیدیش ئاماژەی پێدا خوێندنی خۆڕایییە لە قوتابخانەکان لە ئێران و لە ڕۆژهەڵاتی کوردستان. ئەمە تا چەنێک کێشەی بۆ قوتابیان دروست کردووە، تا چەنێک بووە هۆی ئەوەی کە قوتابیان واز لە خوێندن بێنن و گوشاری لەسەر بنەماڵی قوتابیان بە شێوازێک دروست کردووە. بنا بە ئەسلی سی قانون ئاساسی ئێران ئاموزشی خوێندن لە سەرەتاوە تا پایانی خوێندنی متوسطە یا دیپلۆم رایگانە، بەڵام بە پێچەوانەوە هەر لە پێش سەرەتایشەوە خوێندن لە ئێرانە بووەتە پوڵی و قوتابخانەکان دانانی قوتابخانەهایەکی جۆراجۆر بەناوهایەکی مختلفەوە لە ئێرانە ئەلان بگرە زیاتر لە 10 نۆ ئێمە قوتابخانە هەیە. بەر ئەساسی ئەگەر قانونی ئەساسی بێت ئاموزشی ڕایگان لەگەڵ کەیفیەتە هاوتەرازی هەست، بەڵام ئەمڕۆ ئاموزشی پوڵی لەگەڵ کەیفیەتە هاوتەرازی هەست. یعنی هەرچێ پول بنەماڵەکان پول و پارەی فرەتر بۆ ئاموزشی مناڵەکانیان سەرفکەن، کەیفیەتی ئاموزشەکە، خاستبوونی ئاموزشەکەیش هەستەرەوە. هەرچێ بنەماڵەکان فەقیرتر بن لە باری ئابووریەوە و نتوانن هەزینەهای ئاموزش بن، خب کەیفیەتی فێربوون و ئاموزشی مناڵەکانیان دێتە خوارەوە. بەداخەوە ئەمە کاریگەریکی زۆری هەست و وەزعیەتی ئابووری بنەماڵەکان کاریگەریکی مستەقیمی لەگەڵ چۆنیەتی خوێندنی منداڵەکانیان هەیە. تا چەند بۆەوەیکە قوتابی واز لە خوێندن بێنێت، دیانی منداڵ لەلایەن بنەماڵەکەیەوە لە قوتابخانە هێنرا بێتە دەرەوە و بنەماڵەکەی نەتوانێت تێچوو قوتابخانە دابین بکات. بله، ئاسایی کاتە وەزعیەتی ئابووری بنەماڵەکان خراپ بێ، خب ناتوانن ئەو پوڵە بە قوتابخانەکان بدەن، قوتابخانەیەکی خاص بۆ منداڵەکانیان هەڵبژێرن، منداڵەکانیان لە قوتابخانەکانی دەوڵەتی کە بەداخەوە ئەلان قوتابخانەکانی دەوڵەتیش دەستیان لە گیفانی باوکان و دایکانە، پولی ئاو، بەرق، گاز ئەمانە لە گیفانی بنەماڵەکان ئەدرێت. خب ئەمە کاریگەریکی ڕاستە خۆی هەیە لە تەرک تەحسیلی منداڵانێ کە بنەماڵەیان لە باری ئابووریەوە ها لە خوارەوە و ناتوانن ئەم پوڵە بۆ مەدرسەکان تەئمین کەن. کاتێ منداڵەکان لە مەدرسەیەکان نەبن کە کەیفیەتی ئاموزشی سەرانیە ئاموزشی خاستی بێ، خب ئەو ئەنگیزە بۆ تەحسیل و خوێندن نامێنێتیانە و تەرکە تەحسیلەکەن. بڵێ، گەلێک سپاس فاتمە خان لەگەڵم بمێنەوە. کاک مەجیدێ مۆلای بەڕستان، چەندین جارە کە مامۆستایان داواکاریەکانی خۆیان بە شێوەی شەفاف پێشکەش کردووە، ئێستا گەشتووەتە قۆناخی مانگرتن و ناڕەزایەتی دەربڕین. ئەگەر بێت و ئەم داواکاریانە هەر جێبەجێ نەکرێت، ئایا مانگرتنی مامۆستایان بەردەوام دەبێ؟ هەروەکە لە ڕاگەیاندنەکانی شۆرای هەماهەنگی ڕێکخراو پیشەیەکانی سەراسەری وڵاتە ئاماژەی پێکراوە، ئێمە ئەم حوتوویەکە نۆ و دەی ڕێبەندان لە مانگرتنی ناو قوتابخانەکان بووینەوە نەچوونە سەر پۆلەکانی خوێندن و یازدەهەم یازدە ڕێبەندان کۆبوونەوەی ناڕەزایەتی بووکە لە سەراسەری ئێران و لە ڕووداویشەوە هەر ئێمە بینیمان. ئەمە کاتێک دانرا بوو کە ئەو 12,000 میلیارد تمەنەی کە بۆ ساڵی 1400 قرار بوو دابین بکریە بۆ شەش مانگی دووەمی 1400، یعنی لە ئاخری مانگی هاوینەوە دابین کرێت هەتا سەری ساڵ، ئەوەی پێم وابێ ئێستا گەریکیان نیە جێبەجێکن و شۆرای هەماهەنگی بڕیاری داوە لە ئەگەری ئەوە بێ جێبەجێ نەکرێت لە 23-ەوە دووبارە مانگرتنەکان لە قوتابخانەکان دەست پێ بکاتەوە هەتا 27-م و
28 میشا دوباره کوبونوی نارضایتی سراسری راگاندوه. اگر دولت اوانی و بلینی داوه و خوی بلینی داوه خوی لایحکی داوه به مجلس و قبولی باری مالی کشی کردوه دیسانه و بابجری بلینکانی خویا چوره همه انگی بریاری داوه که برو داخرانی پولکان بشید و بپی حلسو کوتی اوان شورای همه انگیش لانکانی خوی دار جنتو چه تپیشو بله زور بشگل اکسپاس اکن فاطمه خان بو دوائن پرسیار ده ملای برستان لیره دا لم من گرتنا وکو ایو ماموسان هم داوای مافکانی خوطانکانو هم داوای مافکانی قطابیانیش بلام لم نیونه دا قطابیان زیاترین زررمندن بهوی امان گرتنانو برای ونچونی پولکانی خویندنیان چون ام قطابیانا قربو دکرینو مطمئنه تن پی ادم ماموستاین خویان لم کمالگان خویان بشه لم کمالگان و منالکانی خوی چین لکناری منالکانی ترن جیعوازنی منالکانی خویان و مطمئنه تن پی ام ماموستاین هیچ کار دخوازی او نبون قطابیکان یان ضررمند بن ماموستایکان با ما فی قطابیکانی تیکوشان یان کردو ام من گرتنانا و لسر دخوازی او بوا که او کمونکوریان با قطابیکان جبران بکریتوا و ماموستایان امش بیش مخمتان ماموستایانی ایما بریاریان داوا بپی ام ساعتانه که من یان گرتوا و لکلاسی درسکان حاضر نبون لمن گرت نکان بون لتحسن نکان بون حتما اما با منالکان جبران او کنو یعنی ساعتی زیاده ان با دابن رید؟ بله بله خویان بخورایی بدون اوی که دخوازی پول یا شتیک بن لبن مالکان مامستایان امیان بریار داوا که او ساعتانی که نچونه تکلاس حتما با منالکان وقتا بیکن جبرانی کنو واتا اما او دتوانن لیروا او مزیانی بدن که اما هیچ گرفته که لسر قطابیان دروز نکد لآستی تیگشتنیان و هر وها بگره لطاقی کردن وکانیان ده؟ من اما ام مزگینی ادم بخانواده کن ام اطمینانه ادم ببنه مالا کن که ماموستای ایما ماموستاکانی ایما زور دلسوزانه لکرونا ل اپیدمی کرونا براسی اما من دال من بوه لکلس که گوشی نبوه ما مستاکان گوشیان بایان تهیه کردوه ما مستاکان مدیری قطاب خانکان ما مستاکان همو دستیان داوت از دستی یک که فیرکاری امنالانا انجام بدرید استا هیچ کات من ام بازم بلینیم که هیچ کات ما مستای اما رازی نوه بگره با یک ساعتیش به قطاب یکانی خوی آسیبیان پی بگینید و ام مطمئنه ام اگر ام من گرتنانه ام قطاب یکان من لحوته اولی خورده ده تعتیلیان هست با حوته دوم به با حوته سوم به تعتیل بونی مدرسه کن ولی بینی هفته پنشمکن که تعتیله برای لما مستاکان هلا صبح و شرائیان کردوه تلا که برنامه انداوه بمنالکان که روژانی پنشما بینوه با کلاس و ساعتی من گرتنکان یان هلی سو شرائی کردوه با جبران کردوه بله. زور باشه گلک سپاس سانکم هر یک لا برزان خاتو فاطمه زند کریمی اندامی انجمنی پیشهی ما مستاینی سنو برز مجید کریمی اندامی انجمنی پیشه ما مساینی سنه لبکاتی محبت یا مفته در لگل مانه بون. برزان سپاس بوش که تاو کویسا لرگی پیجی فیسبوکی روداو رادیو لرگی رادیو روداو بینرو بی سرمان بون. سلامت بون.